سبارەت بە پرۆژەی دەشتی بەهشت دکتۆر ڕوژدی خاوەنی ئەو پرۆژەیە پێشتر ئەو پرۆژەی جێبەجێ کردووە دیارە خۆی پەیوەندی بە ئێمە کرد کە حەز دەکات قسە بکات من هەوڵ دەدەم ئێستا پەیوەندی پێوە بکەمەوە قسە لەسەرەوە بکەم بزانم بۆچی تاوەکو ئێستا ئەو پرۆژەیە وەستاوە دکتۆر ڕوژدی ئەم کاتتان باش سڵاوت دێبێت کامەران حاجی عومەر لە کوردستان میشچاو قسە لەگەڵ دەکات دکتۆر ماوەیەکی زۆرە لە 2002 پرۆژەیەکتان دەست پێکردووە بە ناوی دەشتی بەهشت بڕیار وابوو لە 2013 پرۆژەکە تەواو بێت بەڵام ئەوە 2021 خەڵکێک دەڵێ دکتۆر ڕوژدی پارەیەکی زۆری لە ئێمە وەرگرتووە دواتر ڕۆیشتووە قسەت چیە لەسەر ئەم بابەتە؟ والله خوي بعربية لي العنوان واضح غير من تاريخ خلق بالبديس إيش مشي العراق رب وخون دوسية جزيرة كم لدروا هالنايمو إيش كاكا بروجة كراجيرة أنا وبي أشترش شش حال برنامج لا لدو هزار وشاده ومن شانزة جار حق متوبو هولير شانزة جار بو هولير قراوي تو بالي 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 قبول نوشم كتبيش بالونی و لەگەڵ دکتۆر نووری کۆبوونەیەکی تاڕێت بوو لە بزمار بەڵام بەداخەوە نەگەیشتینە نەتیجە چونکە بەڕاستی سسمار فکری خۆیە کاتەوە یعنی من ئەو پرۆژەیە لە 2014 یاخود 15 یاخود 16 یاخود 17 دیاندایەتەوە پێم ئێستا تەواو بوو دکتۆر کێشەی سەرەکی چییە یعنی ئێستا کە بێم لە پرۆژەیەک هیچ بکەم لە سەتا حەفتای تاڵان کراوە تۆش لە باسی مندی ئەو ئیشە ناکەی باشە چێ بەرپرسە لە تاڵانکردنی دکتۆر ببوورێ یانی با بەرچاوڕوونی بۆ ڕای گشتی هەبی چێ بەرپرسە لە تاڵانکردنی پرۆژەیەک لە کاتێکدا دەستەوە بەرهێنان دەڵێ خۆی پرۆژەکەی بەجێ هێشتووە و ڕای کردووە کورتی و مختەسەری یەک ئەوە شەش ساڵان پرۆژەیە لە جێری دەسەڵاتەوە بەرهێنان بابلێن من کابرایەکی خراپم بابلێن کابرایەکی چۆن تابیکەم باشە لە ژێر دەسەڵاتی من بووە ئەو پرۆژەیەوە شەش ساڵە یانی نابوایەوە بەرهێنان دوو نقطەی پۆلیسی دارنایە شەش حەوت حەرەفی دارنایە حەتا پاڵان نەکرێ باشە ئێستا تۆ ئامادەی پرۆژەکە تەواو کەی پێدوایە ئەوە چارەسەری چۆن دەبێ ئێستا دەستەوە بەرهێنان بە دوای کۆمپانیای تازەدا دەگەڕێ یان ڕای تۆ چێ لەسەر ئەم بابەتە من بە نسبەت من حەقی خۆم ناو ئەم پرۆژەیە هەموویان دەزانن کەەوە واز لە حەقی خۆم نایێنێ ئابووی چۆن چۆن خەڵک و ملەت حەقی ناو پرۆژەکە من شتایبەت حەقم هەیە ناو پرۆژەکە بەڵام من ئێستاکە نەهاتیمە بەحەز بکەم بێ مۆڵا پڵانەکە سوای کرد و ئەو وای کرد دابێن کاکەم من تاوانبارم قەی ناکە سسمار هیچ تاوان من خۆم تاوانبارم کورت و مختەسەر من ئامادەم ڕێگە پێدان ڕێگەم بدەم پێ شەش مانگ تێم ئیشەکە لەو پرۆژەیە ڕوختەکەشم بەڵام پارەت لەبەردەستە دکتۆر پارەت لەبەردەستە پارەت لەبەردەستە تەواوی کەی قسەکەم تەواوکەم کات کامەران شەش مانگ من لەو پرۆژەیە ئیشەکەم پارەکاشم حازر ببینن ئەو شەش مانگە نسبەتی ئینجازی من ئەگەر دڵیان بوو ئەو ڕوختەکەم بدەم پێ مەدڵیان نەبوو کاکەبا دەستگیرم کەم بۆ من لە هەولێرم بەژێر دەسەڵاتی ئێوەم وانییە بەڵێ سر ئەمەی بۆ چییە ئەیدی پرۆژێت یاخود نەکاکە یەک سەرت لە خەڵک وەرناکەم حەتا پرۆژەکە تەواو بێت بە زۆر زۆر تەسمیلی خەڵکی یەکەم چەندێ لەسەر ئەمە دیدەم کرد بەڵام منش بەرامبەر ئەم کارە ئەبێ شتێکم بۆ دابێن یارمەتیم بدەن ئەو داعوی زاتانەم بدەن پێ خۆ مندایم بە خۆڕایی هیچ بکەم کات کامەران پارە دابنیم لە پرۆژەیەک سەتا حەفتای ساڵان کراوە ئەو پارەیەت لەبەردەستە دکتۆر بام پارە لە ژێر دەسما و شتێترش هەیە من ئێستا حاڵی حازر کات کامەران کە تێ داواکاری دێکا من تێر لەگەڵی چۆن ئەوێ بەڵام داوای خیتاب زەمانم دێ نەکەم باشە دکتۆر ببوورە بەس من دەمەوێ بەرچاوڕوونی بدەیت دکتۆر دکتۆر ببوورە دەمەوێ بەرچاوڕوونی بدەیت ئەو خەڵکەی هەموو ئەو پارەی داوەکە هەندێک دەڵێ خانووم کڕیوە ڤێلام کڕیوە بە حەفدە دەفتەر دەیان گرێبەستی دیکەی لەسەر کراوە فرۆشراوەتەوە هەموو پارەکە چۆتە جیرفانی تۆ یان خەڵکی دیکەش پارەکەی بردووە قوربان گیان
امشتا جرد کرا و داتای پروژه که لای خوما افلکا او پری سی شقه یا خود چوار شقه حالت دراوا لبشی تسویتی ایمه اما یک دوش خوام وکو کمپانیا کم صفتو تل شقم یه پروژه راوش دارده داشتی باشی یعنی من خوام ازداکا لاو پروژه که پایز نایه مولکش خون کردوما بونه تحتیش خون کردوما اکاک هیچم نه ادراکم او من تیم بلین سرم وروا دکتور خیما حمایت دشاکین ایش کناو پروژکا کس مزیک اتناکوی اگر تواهم کرد دست خوشین دیر کن تواهم نکرد تاو دکتر جان پیامکت گیشت اما بوچونی تو پیشنیازی تو دخین بردم بد پرسان بابزانین اولامی چی دبید باشه دکتر دستان خوش بید دستان خوش بید